گەورە و بەخشندە ئێوارەتان باش ئێوارەی ڕۆژی یەکەمی ڕەمەزانی پیرۆزتان باش ئێوارەی یازدەی ئازارتان باش ئێوارەی بەهارتان باش سەربەرز و سەرفرازم لە زیاتی هاوڕێیانم لە مەکتەبی سیاسی لە ئەنجومەنی سەرکردایەتی لە خزمەتی ئێوەی خۆشەویستداین ئەمڕۆ 33 ساڵ بەسەر یادی راپەڕی نەمەزینەکەی شاری هەولێری هۆلاکۆشتێندا تێپەڕ دەبێت ئەوێ ڕۆژێ جەماوەر و پێشمەرگە قارەمانەکانی کوردستان ژنان و گەنجانی هەولێر دەزە ناودەست لە زووترین کاتدا توانیان دڕندەترین هێز دڕندەترین ڕژێم لەو شارە بەدەربنێن ئەوێ ڕۆژێ هەموو کورد شانازی بەو ڕۆژانەوە دەکرد دوای 33 ساڵ حکمڕانی کوردی کە درێژترین حکمڕانیە لە تەمەنی مێژووی کوردایەتیدا دەبێ هەموومان شانازی بە بەهاکانی ڕاپەڕینەوە بکەین ڕاپەڕین دەرەنجامی فیداکاری و جیانبازی ملەتەکەی ئێمە بوو 33 ساڵە خۆمان خاوەنی کیان و حکومەتێکی خۆ بەڕێوەبەری بەرزی و نزمی زۆرمان هەبووە کەموکوڕی زۆریشمان هەبووە بەڵام دەستکەوتی زۆریشمان هەبووە بۆیە وەکو یەکێتی نیشتمانی کوردستان ئێمە خۆمان بە مەسئول دەزانین و ئەگەر کەموکوڕی هەبوو بێت ئێمە بەش بە خۆمان داوای لێبردن لە کۆمەڵانی خەڵکی کوردستان دەکەین و دڵنیان دەکەینەوە ئێمە چۆن ئەوێ ڕۆژێ ڕاپەڕی ناسا هەموو جەماوەر دەزە ناودەست بە یەک ڕێزی و بە تەبایی بە کەمترین کات کوردستانیان ڕاماڵی لە ئێستاشدا بۆ بۆ داهاتوو داش یەکێتی نیشتمانی کوردستان دیسان دەبتەوە پێشەنگ بۆ خزمەتکردن و ڕاستکردنەوەی ڕێڕەوی حکمڕانی لە هەرێمی کوردستان خۆتان دەزانن هەرێمەکەمان بە دۆخێکی سەختدا تێپەڕ دەبێت ماوەی چەند مانگێکە پرسی موچە بوویتە پرسێکی سەرەکی ئومێدوارین بەو بڕیارێکە لە مەحکەمەی ئیتحادیەوە دەرچووە پرسی موچە لە پرسە سیاسیەکان جا بکرێتەوە و خەڵکی ئێمە لێرە و بەدوا ئەوەندە سەرقاڵی موچە نەبێت و موچەش نەکرێتە ئامرازێک بۆ فشارکردنی سیاسی و دیسان خۆتان زانن هەڵبژاردنیش نزیک بووە و ئێمەش وەکو یەکێتی نیشتمانی کوردستان بە جۆش و خرۆشەوە بەشداری پرۆسەی هەڵبژاردن دەکەین پرۆسەی هەڵبژاردنی ئەمجارە کە لە 10 حزیران قەرارە ئەنجام بدرێت هەڵبژاردنیش یەکلاکەرەوەیە دوای کۆمەڵێک گۆڕانکاری لە ناوچەکە دوای کۆمەڵێک گۆڕانکاری لە پرۆسەی حکمڕانی لە هەرێمی کوردستان و دوای کۆمەڵێک گۆڕانکاری لە ناو خودی یەکێتی نیشتمانی کوردستان دەرفەتێش تازە هاتە پێشەوە چۆن ئەوێ ڕۆژێ کە بە شانازیەوە لێرە دەیبینین کۆمەڵێک پێشمەرگە قارەمانەکان کۆمەڵێک سەرکردەکان کە لێرە حزوریان هەیە بەشداریەکی کاریان کرد لەگەڵ جەماوەری خەڵکی کوردستان لە ڕاپەڕیندا ئێستاش ئەرکی لە پێشینەی هەموومانە هەموومان بەیەکەوە لە پایتەختەوە و لە هەولێرەوە دەزە ناودەستی یەک مێژوویەکی تازە پڕ لە سەروەری پڕ لە خەباتی مەدەنی و خەباتی خزمەتگوزاری دەست پێ بکەین و
خلقی خوشمان ملتکی خوشمان دنیا بکینه و که ایمن یکیتی نشمانی کردستان پارزری قواره هریما چون رابردو دا زور سازش مان کردی لپی ناوی تبایی ولی استاج دار شرما مخومانی و بشانازی و سازش دکی لپی ناوی تبایی بلام گرینگ ویا ملتکا لسروی هموشتکا و بید لکو تایی دا دموی سلاو بو کاشی گورم هم بینیرین که امرو لیرد لگل مانیا بلام دلنیام استال نزیک و متابعه من دکات چون او روژه تو سرباز بوی حولیری کن شانازی دکت حولیری امش بردوام ده بین سر و ربازه جنابت هر حولیری نو شانازی به حولیر رو دکین لکو تاییده درودی با پاچی جانی شیدان دنیریم درود با سرکرده مزنی گلک من جنابی مامزلل مامزلل دنیریم که مهندسی را پرین بو بشانازی اوش با کاککانی که استالیره لگل ماندانیم با داخوا درود بوانی جنیریم دیسانو زور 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 بخیر بین و هیوادارین ام ایوار اخوانه ببته ایوار اخوانه چی تبایی و اگرزی و ام رمضان البته خیر و برکت با ملت کمان دیسانو زور زور بخیر بین زور زور سپاس.